اللە اکبر اللە اکبر اللە اکبر اللە اکبر. ئادەی خێرا ماستاوێکیشم بەرێ. ئەی لەم کابرایە بۆ وا نانەخوا کاکە هێواش خۆ چاڵە بەرد پڕ ناکەیتەوە. ئای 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 ئەم کابرایە ئەڵێی لە دەستی ڕاکەین بۆ ئەمان خوا سڵاو بەڕێزم ئێرە کوێیە؟ قوربان بە حساب گەدەیە بەڵام ڕێک ئەڵێی ناو سەلاجەیە هەمووی بە ساغی دێتە ئێرە کەمێک نامان گوێ تاوەکو هەرسمان ئاسان بێت. ئەرەوەڵا هات. ئەرەوەڵا. مەرحەبا هاوڕێیان وابزانم منیش بە دەرزی ئێوە چووم ئەم کابرایە ڕەحم بە خۆی ناکا. ئەرێ ئێرە بۆ ئاوا تاریکە؟ بێزەحمەت جێگەمان هەیە بێینە ژێرە؟ نەوەڵا بەقوربانە بم مەگەر بەکرێ بدەینێ. ئەی پشتم شکا سەد ڕەحمەت لەسەر مقەڵیەکە بەس نییە هەر بەژان بوو خۆ لێرە جێژ نییە دانیشین. مایەی ژیانی ئێمە کەبابێ بۆ نەیگۆڕمەوە یا من بە کەبابێ چاکن. نەوەڵا چاکی چی؟ کە من لێرەم تۆ بۆ هاتووی ها؟ هەردووکمان هەر گۆشت نین؟ نا من کەبابم. لاچن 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 مەرحەبا برایان باشن؟ ئەی هاوار ئەوە ئێرە بۆ ئاوایە خۆ ئەڵێی گۆڕی بە کۆمەڵە ها؟ هەر تۆمان کەم بوو وەرە ژوورەوە. وەی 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 لە بۆنە ناخۆشە. ئادەی زرمەی لێ بێنە بە پیاز گەدەی هەڵتەکێنە. چۆنن؟ من لە داخی بۆنی تۆ هاتمە ئێرە تۆش ئەڵێی هاتووی بۆ سەیران. ئەرێ برادەر هێواش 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 خۆ تاسە پڕ ناکەیتەوە ئەی هاوار موسڵمانێک نیە بەم کابرایە بڵێ کەم خۆ. ئەوە تورەیە ڕومانەیە. ئەرێ ئەم کابرایە بۆچی ئاوا نانی ئەخوارد خۆزگە ئەتان بینی لە دەرەوە ئەوو لە دەمی گورگ بەر بووە ئاخر پیاوی باش کە ئەزانی شوێن نییە بۆ ئەمان نێریت. ئەی هاوار لەم بۆن و بەڕامە ئەرێ ئەم ناوە بۆ وا تێکەڵ و پێکەڵە ئەڵێی چێشتی مجەوەرە. ئەی خوایە ئەم ئیزدیحامە چییە زۆر ناخۆشە خۆزگە هەر لە عەلوەکە بوومایە. ئادەی بە یارمەتیتان با لە شوێنێک دانیشم من فێری ئەم شوێنانە نیم. وەرە داسەکنێ کاتی ئەم ناز و مەکرە نییە خۆمان حاڵمان زۆر ڕاست نییە. وابزانم هەر لە منی کەمە ئەی حاڵم بە حاڵتان نەبێ. هاوڕێیان من ئەڵێم با خۆمان لەم دۆخە ڕزگار کەین. کەواتە با پێکەوە پەستان پێغەمبەر سەلامی خوای لەسەر بێت لە فەرموودەیەکدا دەفەرموێت، ما ملأ آدمی وعاء شرا من بطنه بحسب ابن آدم أکلات یقمن صلبه فإن کان لا محالە له فثلث لطعامه وثلث لشرابه وثلث لنفسه. واتە، ئادەمیزاد هیچ بۆشایی و قاپێکی پڕ نەکردووە هێندەی پڕکردنی سکی خراپ بێت، ئەوەندە بۆ ئادەمیزاد بەسە چەند پارووێک بخوات تا پشتی ڕاست ڕابگرێت، ئەگەر هەر چار نەبوو ویستی زیاتر بخوات ئەوا با سێیەکی بۆ خواردن و سێیەکی بۆ خواردنەوەی و سێیەکیشی بۆ هەناسەدانی بێت.